خوشبستان زور کاتیم لە پرۆگرامی کورسات مەگەزین قسە و باسمان کردووە لە سەر ئەو فستیڤاڵە کلتوریە جیاوازانی کە لە سەرانسەری جیهانە نمایشەکرێەوە فستیڤاڵی تایبەت ڕێکەخرێەوە ئابینین کە هەمیشە لە پرۆگرامی کورسات مەگەزین قسە و باسی خۆمان لەسەری هەبوو بۆ پێیکە ئەو فستیڤاڵە کلتوریانەوە کات کە کلتورە جیاوازەکان تێکەڵ یەکتری بن و ئاشنایەتی و دۆستایەتێک دروست بێت هەم لە نێوان هونەرمەندان و هەم لە نێوان ڕێکخەرانی فستیڤاڵەکانەوە بتوانن کاری باشتر و جدیتر بکەن لە داهاتووە ئەبینین کە ئەوە بۆ پێنجەم ساڵە چێت لە دەروازی ڕاپەڕین لە شاری ڕانی خۆشەویست فستیڤاڵی کلتورە جیاوازەکان بەڕێوە چێ دووە ئەم فستیڤاڵە دیارە ئەم ساڵ زیاتر لە 11 گروپ تێیدا بەشداریان کردووە وا گروپەکانیش جیاوازن و هەر یەکە بە کلتوری تایبەتی خۆی بەشداری فستیڤاڵەکەی کردووە و تایبەتمەندی خۆیان هەیە بۆ نمایشکردنی کارە کلتوریەکانی خۆیان و ئەوشی کە زۆر گرنگە لە ماوەی دوو ڕۆژە بتوانرێت ئەو هەموو نمایشە جوانە پێشکەش بۆ وینەرە خۆشویستە بکرێت کە لەوێ ئامادەیە بەندیارە ئاشنابوون بە کلتورە جیاوازەکان بە تایبەتی ئیشەکە لە ئامانجەکانی نەتەوەی کورد کە بتوانێت بۆ پەڕی ئاشتی و خۆشگوزەرانیەوە کلتوری تەواوی خۆی تێکەڵ بە کلتوری جیهانی بکاتووە ئەو فستیڤاڵانی کە ڕێکجێخال بە تایبەت لە نێوان وڵاتانی دراوسیەوە بانگهێشتی ئەو وڵاتانە بکاتەوە تێدا کلتورەکان پێکەوە تێکەڵاو بکرێن و نمایشی جیاواز و جوانتر نمایش تێکەڵ بکرێت دیارە لە ئێستاە پێنجەمین فستیڤاڵی کلتورە جیاوازەکان لە ژێر ناونیشانی ئاشتی و ژیان دۆستیە ئێمەش پێما خۆش بوو کە ئەمڕۆ لە پرۆگرامی کورسات مەگەزین قسە و باسی بکەین لەسەرم بابەتە بە میوانداری زۆر بەڕێز کاک خالید قادر سەرپەرشتاری فستیڤاڵ کاک خالید سڵاو لێبێ ئێوارە باش سوپاس بۆ ئامادە بوونت کە لەگەڵمانە بیت سڵاو لێبێ ئێوارەی ئێوەش باش زۆر سوپاس بۆ تۆ کاک خالید جان سەرەتا لە دروشمی ئاشتی و ژیان دۆستی ئامانجی ئێوە لە تێکەڵاوبوونی کلتورەکان ڕاستە هەمووانە زانین کە تێکەڵاوبوونی ئاشتی و دۆستایەتیە چ پەیامێکی تر لە پشت ئەم دروشمەی ئێوەوە هەیە دووبارە سڵاوتان دەبێت سڵاو لە بینەرە ئەزیزەکانی شاشە جوانەکەی کورسات وە بەرنامە خۆشەویستەکەی کورسات مەگەزین ڕاستی ژیان دۆستی لە دروشمی ئەم ساڵماندا زۆرتر لە بەرامبەر ئەو قەیرانە سیاسی و شەڕ و ئاشوب و قەیرانانەیە کە لە سەردەمی ئێستادا بەداخەوە ڕووی لە کۆی ئەم دنیایە کردووە لە بەرامبەر ترۆر شەڕکردنی تیرۆر لە بەرامبەر ئەو نەهامەتی و ئاشوبانەی کە بەداخەوە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە تایبەت دەکوڵێ پێمان وایە پەیامی ژیان دۆستی بۆ یەکتر قبولکردن بۆ خۆشەویستی بۆ پاراستنی ژینگە بۆ ئەوی بتوانین هەمومان پێکەوە لە سیما کەلتوریە جیاوازیەکانماندا پێکەوە بتوانین بژین و گەشە بە توانا بدرێ و ئاڵوگۆڕی پاراستنی فەرهەنگی و کەلتوری لە ئەنجامی ئەو ئاڵوگۆڕە کەلتوریانەدا بەدی بێت ئاشتی بۆ ئێمە زۆر گرنگە سنتەری ڕایەڵ لە دوای 2010 کەدا مزراوە یەکێک لە پایە گرنگەکانی کە کاری تێدا دەکات کارکردنە لە سەرچەمکی ئاشتی بە واتایەی کە چۆن بتوانین لە بەرامبەر ئەوەی پێی دەڵێن توندوتیژی گیانی ئاشتی و ئاشتی خوازی پەرە پێ بدەین ئەمە گرنگە لە شاری ڕانیە مەسەلەن کە شاری دەروازەی ڕاپەڕینە کە بە دەروازەی ئازادیش دەناسرێ بیکەینەوە دەروازەیەک بۆ ئەوەی هەموو کەلتورەکان پێکەوە جارێکی دی و ساڵانە ئەو پەیمانە نوێ بکەنەوە کە دەتوانین پێکەوە بژین دەتوانین پێکەوە گۆرانی بڵین و دەتوانین پێکەوە گەشە بە وارە کەلتوریانەدا بدەین کە هەموو کەلتورێک تایبەتمەندی و خەسڵەتێکی جوانی خۆی هەیە بۆیە بۆ ڕانیەش ڕاستی سەروەریەکی گرنگە مەسەلەن دەبینی تورکمان دەبینی عەرەب دەبینی لە ئێران لە تورکیا لە وڵاتان دێن هەموویان لێرەدا ئەگەر لە پرۆسی سیاسی جۆرێک لە ئاڵۆزی هەبوو بێ یان جۆرێک لە بەریەککەوتن هەبێ ئەوە هونەر وەکو پەرێزە جوانەکەی مرۆڤایەتی دێ دووبارە ئەوانە کۆ دەکاتەوە بۆیە ڕایەڵ وەک ڕێکخراوێکی ڕۆشنبیری وەک سنتەرێک کە کار لە بواری مەدەنی دەکات ئەم چەمکە بە گرنگ دەزانێت وەکو چەمکی ئاشتی و ژیان دۆستی بۆ دروشمێکی سەرەکی بۆ فستیڤاڵی ئەم ساڵمان باشەکە خارێت ئەوەی کە زۆر گرنگە لێریاتا چەند ئەو کلتورە جیاوازانەی تر بە دەنگ داواکاریەکەێنی ئێوە هاتوون و بۆ بانگشتیان قبول کردو و بەشداریان کردو لە فستیڤاڵەکە بەو دروشمەی کە ئێوە داتانەوە لە ڕاستیدا ئەم ساڵ زیاد لە 25 گروپ ئامادەیی دەربڕی و تەنانەت لە ئەوروپا و گەیشتە وڵاتی چین و هندستان ئامادەیان هەبوو و سیڤی چەندین گروپیشمان بۆ هات بەڵام خۆتان دەزانن
توانای ئێمەش محدوودە بەداخەوە ئەگەر پشتگیری و هاوکاری مثلاً ئەو دامەزراوانەش نەبا کە پشتگیری فیستیڤاڵەکەمانیان کرد ڕەنگە نەمانتوانی بە ئەوەش بگەین ویستمان خەونی گەورەترمان هەبوو بەڵام بەداخەوە لەم فیستیڤاڵەدا هەر ئەوەندە توانیمان کە یازدەتی بانکێشتی فیستیڤاڵەکەمان بکەین ئێمە خۆشحاڵین بەوەی لە ئێستادا ئەگەر ساڵان ئێمە خۆمان داوامان لە گروپ و تیپە کەلتوریەکان کردبێ بۆەوەی بەشداری بکەن ئەوە ئەو ساڵ پێچەوانە ببووە خۆیان پەیوەندیان بە سنتەرەکەی ئێمەەوە دەکرد لە وادەی خۆی کە ساڵانە لە 21 نۆ ئەنجام دەدرێت بۆی لەگەڵمان بەشدار بن یعنی ئەمە خەرمانی چوارم یعنی کە ئێستا پێنجەمین فیستیڤاڵمانە ئەم خەرمانەی چوار فیستیڤاڵی ڕابردوو وای کردووە کە تایبەتمەندیەک بە فیستیڤاڵی ڕانیەوە هەبێ بە نمونەیەک ئەم ساڵ نەمانتوانی تیپی بەغدا بانک بکەین ڕۆژێک پێش فیستیڤاڵ تیپی بەغدا دووبارە پەیوەندی دەکردەوە دەیگوت ئێمە ئامادەین بە کۆستەر بین ئێمە فیستیڤاڵی وامان لە عێراق کەم دیوە یعنی تامەزرۆی یعنی ئەگەر هاتبا و هێندێک گرفت بەداخەوە کە ئەم ساڵ یادی ئاشورا ڕێککەوتی هەمان ڕۆژی دەستپێکی فیستیڤاڵەکەی ئێمە بوو ئەمە گرفتێکی بۆ دروستکردین ئەگینا بەرنامەمان هەبوو 12 پێش بەشداری بکات ئامادەیی باش هەیە هەم لە دەرەوەی وڵات هەم لە ناوەوە و ئێمە پلانمان هەیە بۆی ساڵی ئاین دەبتوانین بازنەی کەلتورە جیاوازیەکان بازنێکی نێودەوڵەتی پێبدەین لە ئەفری قاوە بگوازینەوە بۆ کیشوەرەکانی تر و بتوانین بەڕاست ئەم پەیامە بگەێنین کە پێی دەڵێن ئەم سەرزەمینەی ئێستا لە بەرامبەر باهۆزی جیهانگیریدا کە سنوورەکان تێک دەشکێنێ پێویستە ڕێکخراوە کەلتوریەکان ڕێکخراوە ڕۆشنبیریەکان کار لەسەر پاراستنی ئەو خەسلەت و بەها جوانانەی مرۆڤایەتی بکەن کە لە مێژووی شارستانیەت و فەرهەنگی گەلاندا فراهەم هاتووە کە ئەویش کەلتوری گەلان خۆیەتی کە ئەویش هونەری گەلان خۆیەتی بۆیە ئێمە پلانمان هەیە ساڵی ئایندا ئەم بەدەنگەوە هاتنە بکۆزینەوە بۆ ئەوەی ئاستی فیستیڤاڵی کەلتورە جیاوازەکانی ڕانیە بەرگێکی نێودەوڵەتی پێبدەین و ئەوە تەجاوز کەین کە لە وڵاتانی دەوروبەر بێن بەتای ئەوەی بینە سەر کیشوەرەکانی تریشەوە کە بە دڵنیاییەوە ساڵی ئایندا پلانی سەرەکیمان بۆ بە نێودەوڵەتی کردنی ئەم فیستیڤاڵە دەبێت بەڵێ باشە کا خالید من پرسیارێکی ترەکەم سەبارەت بە بوونی بەڕێوەچوونی فیستیڤاڵەکە هەر تەنها نمایشکردنی ئەو تابلۆ یاخود ئەو نمایشەیە کە دانراوە بۆ کەلتورە جیاوازەکانیان دواتر گفتوگۆی تایبەتەکرێت لەسەر شێوازی کەلتور و تێکەڵکردنی کەلتورەکان بەڵێ هەمیشە فیستیڤاڵەکانی ئێمە دیالۆگی کەلتورەکانی تێدایە دیالۆگی کەلتورەکان یەکێک لە پاسەرەکیەکانی فیستیڤاڵەکەی ئێمەیە کە زمینەیەک دروست دەکرێت بۆی هەموو کەلتورەکان پێکەوە گفتوگۆ بکەن و ڕاستپاردەیەکی هاوبەشمان هەبێت و لەم ساڵدا لە پرۆگرامی فیستیڤاڵدا لە دوو شەودا هەموو گروپەکان بەشداری دەکەن کە هەر گرروپێک نیو کاتژمێر کاتی دراوەتێ بە هەر دووشە و کە بتوانێت ئازادانە گزارش لە هوونەر و کەلتورەکەی خۆی بکات لە تەنیشت ئەوە چەندین چالاکی تر بەڕێوە چوون مەمثلەن ئەمڕۆ لە کاتژمێردا پەیمانگای هوونەرە جوانەکانی ڕانیا بە پێشتنگایەکی فراوانی کاری شێوەکاری و نەحێت بەشداری کرد لە باخی گشتی و دوای نیوەڕۆ لە سەیرانگای دێمان پێشتنگایەکی زۆر گەورەی کەلەپوریمان کردەوە کە لە نێو چەندین ڕەشماڵدا خەسلەتی ڕەسەنی ژیانی کوردی بە بەشداری دەیان گەنجی کوڕ و کچ بەشداریان تێدا کرد هەروەها خوانێکی فراوانی خواردنە کوردیەکانمان سازدا ئەندامانی ڕایەڵ هەلیەکە لە خێزانەکەی خۆیان بەشداریان کرد هەر یەکە بە جۆرێک لە خواردن بەوە توانیمان بە دەیان جۆر خواردنی کوردی کۆ بکەینەوە وەژەمێکی میوانەکانمان بکەینە چالاکیەکی دی کە ناومان لێنا ناساندنی خواردنە کوردیەکان وڵاتی ئێمە میلەتی ئێمە خاوەنی شارستانیەتی و فەرهەنگ و کەلتورێکی تایبەت بەخۆیەتی ڕاستی ئەم ڕۆگەلێک گفتوگۆمان لەسەرەوە کرد مەسەلەن ئەم دەڤەرەی ئێمە ئەم مۆرکە نەتەوەیی و کەلتوری و خەسڵەتانەی زیاتر پێوە دیارە مەسەلەن لە ڕانی 127 گوند هەیە ئەم گوندانەی ئێمە هێشتا بەشێکی زۆریان جلوبەرگیان خواردنیان دیزاینی ماڵیان زەوق و ژیان دۆستیان ئەسالەتی کوردی تێدایە بۆیە بۆ ئێمە دووبارە نمایشکردنەوەی ئەوە بۆ میوانەکان چالاکی کە بە گرنگمان زانی هەروەک ئەوانیش بە یەکێک لە پرۆگرامە باشەکانی فیستیڤاڵەکە ناوزەندیان کرد بۆیە تەنها نمایش نییە نیشاندانی خواردنە کوردیەکانە دیالۆگە پێشتنگای کەلتوریە کاری هوونەریە
و بداخل لمصال دا بهوی دوری شوینی معنوی میوانه کان من که کم یک گرفتی بود روز کردین اگینا برنامه من هبو پروگرامی چالاکی کان من سی شو بید بلان بهوی یوی میوانه کان من زور بون و لرانی بداخل هشتا گرفتی شوینی میوانه کان یعنی لاستی پیویز نیا بۆیە میوانەکان من لە سەیرانگای کۆسار کە تقریبا نیو کاتژمێر دوورە لە ڕانیە میوانن شوێنی مانەوەی میوانەکان من لەوێ جێگیر کرد ئەمە وای کرد بەشێک لە پرۆگرامی فیستیڤاڵەکە کورت کەینەوە بەڵام پرۆگرامی هەمە جۆر و جیاواز جیاواز زۆر باشە کاخالی من ئەمێ پرسیارەوەش بکەم ئامادەکارەکانی ئێوە پێش ئەوەی کە ئەم گروپانە ڕووبکەنە ئەوێ ئایا ڕانیە تا چەند هۆڵی ستاندارد و شوێنی گونجاوی هەیە بۆ نمایشکردنی ئەو کلتورە جیاوازانەوە ئامادەکاریانی ئێوە لە ڕۆڵ چۆن بووە؟ ڕاستی گرنگە ئاماژە بە شتێک بدەین ینی ئێمە دەمێک کە کۆمەڵێک گەنج ینی کار لەسەرەوە دەکەین کە مەرج نییە کاری باش لە شارە گەورەکان بێ ینی محکوم بێ بەوەی کە تەنها لە شارە گەورەکان بێ دەکرێت لە شارەکانی دیش کاری پرۆفیشنەڵ و باش بکرێت نموزەجی فیستیڤاڵی کەلتورە جیاوازەکانی ڕانیە یەکێکە لەم چالاکیانە بە نمونە ئاستی بەشداری کردنی ئەم فیستیڤاڵی ئێمە زیاد لە 10,000 کەسە ینی تا دوازدەی شەو لە زوومی کامیرەکان ببینە بە هەزاران کەس دەبینی کە ئامادەیە چەندین کاتژمێر بمێنێتەوە کە مەعشقێکی گەورەی هونەردۆستی نیشان دەدا لە تەنیشت ئەوەدا هەوڵمانداوە لە ڕووی ستەیج مەسەلەن لە ڕووی ئەو تیمانەی کە ڕایەڵکاری لەسەر دەکا هەر لە تیمی پێشوازیەوە بیگرا بۆ تیمی ئامادەکاریەکانی تری پرۆگرام سازیمان هەوڵ بدەین پرۆفیشنالێتێکی پێ بدەین و ساڵ بە دوای ساڵ هەوڵمانداوە گەشە بتوانای ئێستافەکەشمان بدەین بۆیە لەم ساڵدا دەتوانم پێ بڵێم ئاسوودەترین بەو پێی هەموو تیمێ هەموو گرروپێک تیمێکی ڕایەڵی بۆ دانراوە کەڕابەتی دەکات و هەمووی پێشتر پرۆگرامسازیەکی باشی بۆ کراوە واتە میوانانمان دەڕۆژ پێشەوەی بێنە فیستیڤاڵەکە تەواوی وردەکاری فیستیڤاڵەکەیان بە وردەکاری تەواوەوەلا بووە بە هەموو زمانەکان ئەمە وای کردووە ئاستی تێگەیشتنی ئەوانیش بۆ ئێمە گونجاوتر و باشتر بێ بۆیە ئەم کارە باشانە گرنگە زیاتر گەشەی پێ بدەین کە بەشێکە لە توانای گەنجان خۆی من دەمەوێ بەرنامە جوانەکەی ئێوە کە یەکێکە لە بەرنامە هەرە باشەکانی دەرخستنی هونەر و گەنج و ئەو ژیان دۆستیەی کە لە میدیا گرنگە کاری لەسەر کات کە یەکێک لە بەرنامە باشەکان بەرنامەکەی ئێوەیە بکۆزمەوە بۆ باسکردنی شتێک ئەم پەیامی هونەرە پەیامی گەنج خۆیەتی یعنی لە ڕانیە توانراوە کۆمەڵێک گەنجی زۆر باش ساڵانێکە پەروەردە بکرێن و ڕاستە ئەمە سنتەری ڕایەڵ بۆ ئاڵوگۆڕی کلتوری سەرپەرشتی ئەم پرۆگرامە دەکات و ساڵانێکی زۆرە لەو بوارە کار دەکات چەندین پرۆگرامی فراوانی لە بواری ئاڵوگۆڕی کلتوری لە ناو دەرەوەی وڵات هەیە بەڵام نابێت ڕۆڵی ئەوەش نادیدە بگرین مەسەلەن ڕێکخراوێکی وەکو مناڵپارێزی کوردستان کە ماوەی 18 ساڵە پرۆژەی سنتەری چالاکی گەنجانی ڕانیە هەیە لە ڕانیە ئەمە وای کردووە پەروەردەکردنی چەندین ساڵ کارکردن لەگەڵ پەروەردەکردنی گەنجان تیمێکی خۆبەخشی چالاکی هونەردۆستی زۆر باش لە ڕانیە هەبێ بۆیە سەیر نییە پێتان بڵێم زیاد لە 70 گەنج بە خۆبەخشی لە شەو و ڕۆژ دەخاتە سەریەک لە پرۆگرامەکانی ئێمە ئەم گیانی خۆبەخشیە خاڵێکی پۆینتێکی بەهێزە کڕایەڵ وەک ئەجەندایەکی سەرەکی کاری لەسەر دەکات دوو دام و دەستگاکانی حکوومەت بە گشتی لێرە هاوکارێکی زۆر باشی ئێمەن مەسەلەن ئەو کاری ئێمە دەیکەین هەر ڕایەڵ نایکە هاوکار و پشتگیریەکی گەلێک فراوانمان هەیە دەیکا هەم لە ڕووی مادیەوە هەم لە ڕووی بەڕێوەچوونی میکانیزم و لانی ئیداری فیستیڤاڵەکەەوە لە تەنیشتەوەوە ئێمە هەوڵمانداوە بە بودجەی زۆر کەم ئەم فیستیڤاڵە بکەین بە نمونە فیستیڤاڵەکانی ڕایەڵ لە 5 ساڵی ڕابردوودا لە هیچ فیستیڤاڵێک نەمان هێشتووە لە 40 ملیۆن دینار تەجاوز بکە یعنی ئەمە ڕاستی ئەم گیانی خۆبەخشیە وا دەکات یعنی ئێمە پشت بە توانایەکی خۆبەخشی باشی خەڵک دەبەستین و دوو بەدەنگەوە هاتنی دامەزراوەکانی دەوڵەت و لێرەشەوە لەم مەسەلەن فیستیڤاڵە گەلێک شوێن مەسەلەن پشتگیری ئەو فیستیڤاڵی ئێمە کردووە مەسەلەن برای گەورە و خۆشەویستمان جێگری سەرۆک وەزیران بەڕێز کاکوبە تاڵەبانی یەکێک بووە لە پشتگیرەکانی ئەم فیستیڤاڵە بەڕێز برای خۆشەویستمان کاک فریاد ڕەوانزی وەزیری ڕۆشنبیری عێراق یارمەتیەکی باشی داین بۆ هاتنی هەردوو تیپی بەسراوبەکدا مەسەلەن بەڕێز کاک فاروق
کمپانیای آسیاسیل بسپاس و هاوکاری کی زور باشی فستیوال کمانی کرد. وزیری خواندنی والا کلی راسپاسی دکین یکی گل پشگیره دیارکانی فستیوال کمان بو. مثلا وزیری روشنبیری به همان شوا هاوکاری کی زور باشی فستیوال کمان بو. تا کمپانیای قیوان تا کمالک شوین لیره که بو جمع خوار نکنی یارمتیان دای. ما بستم چیه لبناوی هنانی اوانا؟ رایم وقت رایلیه که لنیوانی اوانا دا که کار دکین همومان پیکوا کاری که هنری بکین بپش بسن بتوانای گنجان که خوشبختانه نموزجی فستیوالی کلتور جیاوازکان ایرانیا یکی اگل نموزج باشکانه که استا لتنیش پروسه سیاسی مثلا اما زور گرنگا کاتی هلبجاردنه کاتی بانگشه مثلا بلام لتنیش هم پروسه و دبینی لشار ایرانی دروازه راپرین مثلا شورش یکی دی هنریه و جاندوستی کی دیه و آشتی کی دیه اما که کار گرنگ که رخلاوی کاملی مدنیه که به تأکید اما که پروژه کی سرکی کاری نسندکی باشه که خالید تا چند او نمایش کلتوری کردانی خومن که نمایش کراوه لبه کردانوی هبو لسر او گروپ جاوازانی تر که لکلتور جاوازکانی تر و هاتونو و گفتگوی اوان چیه لسر کلتوری کردی راستی استی بجداریان لاستی کی زور بجدار و باو پی ام تیپ کردیانی کلناو ام فستیوالا بجدارن بشه که ان لگروپ پروفیشنال کنن مثلا تیپی هنری ملی سلیمانی تیدا بجداره تیپی هنری ملی دهوک تیدا بجداره تیپی عفرین تیدا بجداره و گروپی رفرین تیدا بجداره یعنی وکو گروپ کردی کن یعنی امانا گروپان یکن کلا اسی نیو دولتیش بشه کیان وکو ناسنامی که کردی کاریان کردوا ولو بار آلو گورا کلتوری و دیالوگانا ازمونی که باشی دولمندیان هی بوی بله اوانیش بشه کن لسرخستنی کارکی ایما البت ایما ببرست یعنی جیالا ولاتی مصر دیبو پاکستان که تیپی بلوچستانی اوه بجداره تیپی تهران لگلمان بجداره تیپی بغداد تیپی بصره لگلمان بجداره تیپی کرکوک لگلمان بجداره تیپی کردیکان لگلمان بجدارن یعنی هول من داوا ام جیاوازیانه لو سیما هنری کوب کینوا که دوباره او پیامه تأکید کاتوا که او پیامه جوانه هنره بو جیان دوستی همومان و بو عشتی همومان و بو پیکو جیانی همومان زور باشه که خالید وقت دو پرسیار ابینم لپشتی برستانه و خریدشی پروفا کردنن او چند میشه که و بوکو پیم وابه تاو کلتوری کردیه بله ام وکر رز یک بومی وانه کن لپروگرامی دوین شوده تیپی موزیکی راپرین دو تیپ نمایشی کرد ام شو پروگرامه که من پیچوانه کردو تاو که او اجندای پروگرام سازی امه تیپی کتایی دیتا تیپی یکم اما تیپی موزیکی راپرینه ایسا اماده کاری دکات که یوکو یکم تیپ لشوی دوام بجداری دکات دوا بدوای او تیپ کانی تردین هر گروپ یک لم شو دا چارگ یک کاتی بودان دراوا که بتوانه لم کات دا سود لنشاندانی کلتوری خوی ورگره که تیپی موزیکی راپرین لم شو دا با موزیک و گورانی رسانی کردی بجداری دکات که دوای دست پی کردنی فستیوال که هیوا دکین و چپکر بوله که جوان با دوام شوی فستیوال ببیت دیاریشی آماده بوان ولی رو آدمی بود برزد بلیم تایبت من دیکی هم فستیوالی ایم اویا پیش کاتی فستیوال که مثلا نما استا ورده ورده خیزانه کندین که بشه کی که با رژه کی ام شوینا که جوری که لمسرحی رومانی به هزاران کس دگره مثلا نو خری که بشه کی پر به اما تامزروی خلق نشان داده هم بو ایما که جایگاه خوشحالی کی زور گرنگا که دبینه بشه گل آرامی بو خلق که خومن هم براستیش او روحه هنر دوستی نو خلق گرنگا همو لایک گشه پی بدین که دوباره دلم رایل وقت دامزراوی کی آلوگوری کلتوری توانی ویتی ازمونه کی جوان و سرکتو لگواره دانی شانداد هیواده کم لسالانی آنی ده بتوانین استی چالاکی کن زیادتر و پیشتریش بخیم دستان خوش دست خوشی لرانی خوشویز دروازی را پرین با انجام دانی او جور چاله شکل ویکرید و لهمان کتا سپاس با برز خالید خادر سرپرشتری فستیوال با هیواین کل ده هاتو کاری باشتر و جدیتر لسرم بابا تبکرید سپاس با برستان